هادیە وەرە کوڕم وەرە. باوکە چۆنی؟ یاخۆ بەخێر بێی. کوی لەگە کولیەی؟ وەڵایی باشم. قانون کوە؟ دەرسەکانی خۆشە یان نا؟ وەڵایی حەزی خۆم نەبوو بەس باشە. نا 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 کوڕم باش دەبی ئەمن بڕوام بە تو هەیە دەزانم لە دوارۆژیش دەبیە پارێزەرێکی زۆر سەرکەوتوو شوێن و جێگای بابت دەگریەوە. هەر شتێک بە حەزی خۆت نەبێت بڕوا ناکەم بتوانی تێیدا سەرکەوتوو بی. بابە سەرکەوتوو دەبی جۆ لە من ڕابگرە کوڕەکەم ئێستا ئافرەتەک دێ کێشەکی لۆمان باس دەکا دەمەوێ ئەتوو لەگەلم دانیشی جێی ڕابگری و قسان نەکەی نابێ ئەتوو بەس بە نەزەڕی فێرە ئیشەکان بی دەبێ بە عەمەلیش فێرە یاسا بی باشە کوڕەکەم ئێستا دێتن مهیم ئەتوو گرنگی بە ئیشەکانت بدە و ئاگات لە خۆ بی و. مامۆستا سنیار خان لێرەیە. ئەی دە با بێتە ژوورێ. ئەوە هاتووە. فەرموو. سڵاو لێ بێت ڕۆژ باش. سڵاو لە بەڕێزتان. زۆر سوپاس. هاتوون بەخێر بێن. زۆر سوپاس. حەزت لە چایە یان لە قاوە؟ زۆر سوپاس هیچ ناخۆم. فەرموو کوو خزمەتت کەم؟ ڕاستی ئەمویست کەیسێکم بۆ بکەیتەوە. لۆ چ؟ ئەمەوێ لە مێردەکەم جیا بمەوە. جیا دەبنەوە؟ بەڵێ. لەبەر چ؟ چونکە خیانەتم لێکا. بەڵگە و شتت هەیە؟ بەڵێ، چەند نامەیەکم لە دەستە. زۆر زۆر باشە، کەواتە دەتوانم بە زووترین کات وا بکەم لەو مێردە جیا ببیەوە. بەس با لە ئێستاوە پێت بڵێم ئەتعابی من لە ملیۆنێک لۆ دو ملیۆنیە. وەڵاهی ئەو پارەیە زۆر زۆرە بە من نادرێت. باوکە ڕوخسەت هەیە پێشنیازێک بکەم؟ کوڕم گوتم بێ دەنگ بە و بێ دەنگ دانیشە. ئەخ بەس بزانم خوشکم تۆ بۆ لە مێردەکەت جیابیتەوە؟ ژیانم زۆر ناخۆشە لەگەڵی خیانەتم لێکات نامەوێ بیبینم بێزار بووم لێی نامەوێ. ئاخر باوکە بۆیە حەزم لێ بوو بچمە بەشی علم النفس چونکە ئەزانم هەمووان نەخۆشن ئەها بزانە لەسەر نامەیەک ئەیەوێ لە مێردەکەی جیابێتەوە تۆ لە باتی موشکیلەکەی بۆ حەل بکەی ئەتەوێ لێکیان بکەی. بێدەنگ کوڕم بێدەنگ دەمەوێ لەو ئازارەی ڕزگاری کەم کە تێدایە هەستە بڕۆ دەرێ ئەمری خۆت و سایکۆلۆجیت نەبینی هەستە سایکۆلۆجی. خاتوون گوێ لە من ڕابگرە ئەگە پارەشت نیە وە کێشەک نیە. خوشکم یەک دەقە. فەرموو. ئەتوانین یەک دەقە قسە بکەین؟ فەرموو، قسەی چی بکەین؟ باشە تۆ بۆ ئەتەوێ لە مێردەکەت جیا بیتەوە؟ ئەوە چ پەیوەندیەکی بە تۆوە هەیە؟ ئەوە ژیانی تایبەت بە خۆمە و پەیوەندی بە تۆوە نیە بەقوربان. بیکە خاتر خوا. بیکە خاتر خوا بگەڕێوە بۆ لای. سەیرکە سەیرکە کۆمەڵگا هەموو ڕۆژ کۆمەڵگای کوردی ئەشێوێ تکایە لە یەک جیا مەبن. کۆمەڵگای کوردی چ پەیوەندی بەو بابەتەوەیە جارێکی کە بێزارم نەکەی ها گەر نا یەکسەر ئەچم بە باوکت ئەڵێم. نا نا نا.